پەرستش عیبادەت. عیبادەت کە لە مانە کوردیەکەیدا ئەبێتە پەرستش مهمە و گرنگی مرۆڤ دیاریەکات لەسەر ڕووی زەوی. مرۆڤ لەو ڕۆژەوە هاتۆتە سەرزەوی دانەبڕاوە لە پەرستشی خودا و بەردەوام و بە شێوەی ڕوخساری جیاجیا پەرستشی کردووە. خۆ ئەگەر ڕیسالە و پەیامی ئاسمانی نەبوو بێت ئەوە هەوڵی داوە بۆ خۆی ئاینێکدا بهێنێت کەلانی کەم هەندێک هەڵسوکۆتی تێدا بێت کە وەک پەرستش کاریگەری لەسەر ڕۆحیدا بنێت. مرۆڤ بە سروشت ئارەزومەندی پەرستشی بۆ خوداوەند هەیە. هەمیشە حەزەکات پێدراوێکی هەبێت سەروتر لە ئیرادەی خۆی لێی بڕوانێت و پێویستیەکانی خۆی لێداوا بکات. بۆیە نەوازشکردنی ئەو زاتە گەورەیە پەیوەست کراوە بە پەرستشەوە. واتە پەرستش باشترین ڕێگایەکە بۆ گەیشتن بە خوداوەند. بە مانایەکی دیکە پەرستش ڕێگایکی ڕاستەوخۆیە لە بەردەم مرۆڤدا بۆ گەیاندنی داواکاری و ئێحتیاجەکانی خۆی بە خودا. خوای گەورە لە ناو پەرستشەکاندا بە بەرز و خاوێن ڕاگیرێت و گەورەی و مەزنی ئەسەلمێنرێت. بۆیە پەرستشی بۆ کرێت. باشە با بپرسین ئایا عیبادەت چییە؟ عیبادەت ئەو کارە مبارەک و زۆر پیرۆزەیە کە خوا ئیجادی کەون و خەڵقی لەبەر خاتری ئەوە کردو. واتە خوای پەروەردگار وەختێ بوونەوەر و کەونی دروست کردووە و مرۆڤیشی ئیجاد کردووە هێناوەتە سەرزەوی لەبەر جێبەجێکردنی ئەرکی عوبودیەت و خواپەرستی هێناوێتی. قورئانە فەرمێ وما خەلەقت الجن والئینس إلا لیعبودون. هەرکی ئینسان لەم سەرزەویە و هاتنی بۆ ئێرە بۆ ئەرکی عوبودیەت و جێبەجێکردنی خواپەرستیە. بۆیە هەموو کەونیش مسەخەرە لە خزمەتی ئەم پرۆسە گرنگە کە پێوترە عیبادەت. کەوا بوو پێناسەی عیبادەت لێرەدا زۆر گرنگە. ئێمە تێبگەین ئەم کارە و ئەم پرۆسە گرنگە کە خوای گەورە کەونی لەبەر خاتی ئیجاد کرد و مرۆڤ هێناوەتە سەرزەوی و ئەو کاری پێسپاردووە. پێناسەی چییە؟ زاناکانی ئێمە پێناسەی عیبادەتیان بەوە کردووە کە بریتیە لە هەموو ئەقوال و ئەفعالێک کە خوای پەروەردگار پێی ڕازی بێ و پێی خۆش بێ لە نوێژ و سەدەقە و زەکات و حەج و سیلەی ڕەحم و جێبەجێکردنی پەیوەندی خزمایەتی و چاکە لەگەڵ خەڵقا و سەدەقە و خێرکردن و قسەی خۆش لەگەڵ خەڵقا هەشتێ بە سوود و نەفع بگەڕێ بەسەر خەڵقا. عیبادەتە وەکو شاعیرە تەعەبودیەکان. بۆیە پێناسەیەکی تۆزێ ورتری ئیبن القەیم فەرموویەتی الخضوع والمحبة ئەوە بریتێ لە عیبادەت کە خوا لەبەر خاتی ئەوە خەڵقی دروست کردووە. جا ئەگەر ورتری کەینەوە کاڵین معنای عیبادەت خضوع و محبەتە یعنی ملکەتی و خۆشەویستی. بۆیە دائیمەن دین مەسئلەی دینداری و موسڵمانێتی دائیمەن شتێکی قەناعەتی و ئیختیاری لە ناخی بەشەرەوە هەڵئەقڵێ. چونکە ئەگەر کەسێک لە قەناعەت و ناخیا بڕوا و قەناعەتی بە شتێک نەبێ و تەسلیم بێ و ملکەج بێ کە خاوەن شتەکە دیار نەبوو بێ ئەمریەکە. بەڵام معنای موسڵمانێتی بێ ئەمری نەکردنی خوایە لە وەختێکە خەڵک دیار بوو خەڵک دیار نەبوو چونکە ئیتەقی لا حەیث ما کون. بەنسبەت مەحەبەت و خۆشەویستیەکەشەوە یعنی کەسێک ئەگەر بە زۆریش ملکەتی یەکێکی تریکەی ئەگەر لە ناخ و دڵ و دەروونە خۆشی نەوێ هەر معنای عیبادەت نییە. بۆیە کە خۆشەویستی و مەحەبەتی بینی عەبد و خوا لەگەڵ ملکەتی بۆ فەرمانەکانی هەشتێ ئەو پێی خۆشە و بە نەفع و سوود بەسەر خەڵقا ئەگەڕێ ئەمە معنای عیبادەتە لە ئیسلامە و هەموو جزئیاتی حیات ئەگرێتەوە. عیبادەت هەدەفی سەرەکی دروست بوونی مرۆڤایەتیە وەکو خوای گەورە فەرمێ وما خەلەقت الجن والئینس إلا لیعبودون. کەواتە هەدەفی سەرەکی بۆ دروستبوونی مرۆڤایەتی بریتێ لە بەندایەتیکردن. بە مانایەکی دیکە ئەتوانین بڵێ پەرستش و عیبادەت واتە ملکەچی بوون، واتە دەربڕینی نیازمەندی بۆ خوای گەورە. یان بە واتایەکی دیکە ئەکرێ بڵین بریتێ لە هەموو ئەو کردار و گفتارانەی کە ئەنجام بدرێ بەمەرجێ خوای گەورە پێی ڕازی بێ و پێی خۆش بێ کە ئەمەش دیارە شمولی هەموو ژیانەکە و بریتێ لە هەموو حیاتی مرۆڤەکان کە ئەم عیبادەتە بەڕاستی مرۆڤەکان لە ئینسانیەت و گەیانێتە سەروی فریشتەکانەوە. بە نەکردنی پەرستش و بەندایەتیش ئینسان ئەچێتە خواری بەڕاستی ئاژەڵانەوە کە خوای پەروەردگار لە قورئانە ئاماژەی پێداوە. ئینسان بەهۆی بەندایەتیەوە سەرەکەوێ بۆ ئەعلا عیلیین و بەهۆی نەکردن و ئەنجام نەدانی بەندایەتی و نەزانین و هەدەفی سەرەکی نەزانینی دروستبوونی خەڵقی خۆی و دروستبوونی مرۆڤ ڕاستی ئەچێتە ئەسفەل و سافلین کە خواری ئاژەڵانە خوای گەورە کە ئەفەرمێ
لهم قلوب لا يفقهون بها حتى كتاي أتكك فرمي أو وكو أجران وان هم كالأنعام بل هم أضل راسي وكو أجران وان بلام خوارت لا أجرانش كمروف هدفي أساسي سرشي بنداتي نزاني أجتو أستيو لبيناسي عبادة زانا رحمة إخوان ليبت كومالك بيناسي عن كردوا دارترين تعريفك شيخ الإسلام رحمة إخوان ليبت كأفرميت اسم جامع لكل ما يحبه الله ويرضاه من الأقوال والأفعال الظاهرة والباطنة أفرمي عبادة برسني خواي پروردگار تبارك وتعالى ناويشي كوكراوية بو همو أو تانا يا همو أو كردوانا كخواي پروردگار بيخوش تبارك وتعالى جاء أو عملانا عمليشي قلبي بيت يا عمليشي لساني بيت يا انهر أو كارو كردواني كعملي جوارح إنسان أنجام يدات همو شتێک خوای گەورە پێی خۆش بێ لە قورئان هانی مسلمانانی بۆ دابێت باسی پاداشتەکەی کرابێ یان پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام ئاماژەی پێدابێ و باسی پاداشتەکەی کردبێ ئەمە پێی ئەوترێ عیبادەت کەواتە شەمکێکی فراوانە هەموو کارێک کە خوای پەروەردگار تەبارەکە وتەعالا داوای کردبێ لە بەندەکانی خۆی ئەم تعریفەی گرێتەوە پێناسەی عیبادەت کراوە بە معنایەکی عام وەکو زۆر بەگشتگیری بەڕاستی ئەویش شيخ الإسلام ابن تيمية رحمة خوای لێبێ پێناسەی عیبادەتمان بۆ دەکات دەفەرمێ العبادة هي اسم جامع لكل ما يحبه الله ويرضاه من الأقوال والأعمال الباطنة والظاهرة دەفەرمێ دیارە عیبادەت ئیسمێکی جامعە زۆر گشتگیرە بەڕاستی ئیسمێکی تەسک نییە و بڵێن عیبادەت بە معنایەکی تەسک و تروس وەکو زۆر جار مسلمان وا لێ حاڵی دەبێت کە هەر یەک لایەنە بەڵکو چەندین لایەنە ئەم عیبادەتە ئەویش بریتێ لەوەی کە هەموو ئەو شتانێک کە خوای پەروەردگار پێی خۆشە و خوای گەورە خۆشی لێی دێ ئەوە عیبادەتە و ئەو شتانێک کە خوای پەروەردگار ڕازی دەکا هەموو ئەو شتانە دەگرێتەوە لە هەموو وتەکان و لە هەموو کردارەکان کردداری باڵتینی و ئەوەی کە لە ناخی ئینسانایە و ئەو کردوانی کە لە دەرەوەی و زاهیرە و ئینسان بە چاو ئەیان بینێ وەکو نوێژ و زەکات و ڕۆژ و حەج و وتەی ڕاست و ئەمانەت پارێزی و چاکەکردن لەگەڵ دایک و باوکە وەسیلەتی ئەرحام و ئەمانە تا کۆتایی ئەمە بە معنایەکی گشتگیر عیبادەت بریتە لەو شتانە عیبادەت کەلیمەیەکی قورئانیە خوای گەورە بەکاری هێناوە بەرامبەر بە بەندەکانی عیبادەت هەروەکو وشەکانی تر لە شریعەتی بەرزی ئیسلامە دوو واتای هەیە واتایەکیان لۆغەویە واتایەکیان ئیسلاحیە لۆغەویەکە دیارە بمعنای ئیظهار التەذەلل واتە ئاشکراکردنی ملکەچی لە ژیانە ئیتر بە حەق بێ یا بە ناحەق بێ بەڵام لە شریعەتی بەرزی ئیسلامە ناوە بۆ هەموو شتێک ناوە بۆ هەموو کردارێ کە خوای گەورە خۆشی بێ لێ ڕازی بێ جا کردار بێ یا گفتار بێ نهێنی بێ یا ئاشکرا بێ و هەروەها خۆشەویستی خوا و خۆشەویستی پێغەمبەر صلی الله علیه وسلم و ترسان لە خوا و گەڕانەوە بۆ لای خوا و نیەت پاکی بۆ لای خوای گەورە و ئارامگرتن بۆ بڕیارەکانی خوا و سپاسگوزاری بۆ بەخشەکان و نیعمەتەکانی خوای گەورە و ڕازیبوون بەو بڕیارانەی کە خوا خۆی داوە پێی ئەوترێ قەزا و قەدەر کە لە ئەسڵی دینە ئێمە ئەبێ بڕۆمان پێ هەبێ و پشبەستن بەخوای گەورە و ئومێد بەخوا و بە هەمان شێوە ترس لە عەزاب و تووڕەیی خوای پەروەردگار ئەمە بە کورتی زانایان تەقریبەن ئاماژیان پێکردو بریتێ لە بەندایەتی بۆ خوای گەورە ئەوەی گرنگە ئەمەیە کە گۆڕەپانی بەردەم پەرستش گەورە و پان و پۆڕە یاخود تەسک و بنبەست دروستە پرسیاری ئەوە بکرێت کە پەرستشی خوای گەورە تەنها ئەو عیبادەتە سەرەکیانەی وەک نوێژ و ڕۆژ و زەکات و حەج و هەتا دوایی ئەگرێتەوە یاخود بۆی هەیە هەموو هەڵسو کەوتێکی موسڵمان عیبادەت بێ ئەگەر سەیری سروشتی ئاینی پیرۆزی ئیسلام بکەین ئەوە بینین کە تەنها ئەوانەی لەسەرەوە باسمانکردن عیبادەت نین بەڵکو پەرستش مانایەکی ئەوەندە فراوانی هەیە کە شێت سەرەپای ژیانی ئینسان دابپۆشێت لە ئاینی پیرۆزی ئیسلامدا ئەگەر مرۆڤ پابەند بێت و ئینتیزامێکی شەرعیانەی هەبێت و نیەت لە کردەوەکانیدا خوا پێمەبەست بوون و خزمەتی مرۆڤەکانی دەوروبەری بێت ئەوە نەک هەڵسو کەوتەکانی ڕۆژانی بەڵکو قەسدی ناودڵیشی ئەبێتە عیبادەت و پاداشتی لەسەر وەرەگرێت کەواتە بە بپرسین ئایا تەنها هەندێک هەڵسو کەوتی زۆر تایبەت عیبادەتە یان عیبادەت مانایەکی فراوانتری هەیە ئێمە لە معنای عیبادەتە
دوو شتمان هەیە دوو معنایەمان هەیە توانین بە دوو شق بە دوو جانب سەیری بکەین. جۆرێکمان هەیە پێی ئەوتێ شعائری تەعەبودی عەلاقەی بینی مرۆڤ و خوا و عیبادەتی مەحضن وەکو نوێژ وەکو ڕۆژ و وەکو حەج و زەکات و ئەذکار و ئەوراد و ئەمانە هەمووی عیبادەتن. بەڵام غایە و مەقسەد لە عیبادەت چییە؟ گەیشتن بە مەرضات و ڕەزامەنی خوا و بە بەهەشتی خوا و یعنی مرۆڤ وابێ ئینسانی عابید و خواپەرست وابێ کە خوا ئەوێ. چۆن نەگاتە ئەمە بەم دووشتە. یەکەم شعائرە تەعەبودیەکان وەکو نوێژ و ڕۆژ و حەج و زەکات و ئەذکار و ئەوانە جێبەجێەکە. بەشی دووهەمی عیبادەت بریتیە لە عەلاقەی ئینسان بە خەڵقی ترە. واتە وەختی خەڵک کەسێ عابید و عیبادەتکارێکی ڕاستەقینە و دروستە کە عەلاقەی خەو پەیوەندی خۆی و خوا جێبەجێکە لە نوێژ و ڕۆژ و حەج و ئەوانە شاعیرە تەعەبودیەکان. پاشان ئەم مرۆڤە چەندێک ڕاست و دروستە لەگەڵ خەڵقات چەندێک باشە لەگەڵ خەڵقا. بەشی دووهەمی عیبادەکە ئینسان پێکاتە باش پێکاتە مەڕڵاتی خوا عەلاقەی بە ئینسان و خەڵقەوەی. بەشێکی عەلاقەی بە تۆ ئێمە و خواوە هەیە، بەشێکیشی عەلاقەی بە ئێمە و خەڵقەوە هەیە. جا ئێبەر لە فەرمودەی پێغەمبەر صلی الله علیه وسلم هەمان ئەگەر دیقەی بین وردی کەینەوە کەسی وا هەبووە لە حقوقی بینی خۆی و خوایە مقصیر بووە. لە صحیحی ئیمامی بوخاریە فەرمودەیە ئەفەرمێ کانە تاجیرون یداین الناس، کابرایەکی بازرگان هەبووە قەرزی داوە بە خەڵک مساعدەی خەڵقی کردووە. وەختێک کە خەڵک هاتوونەوە بۆ لای وەختی قەرزەکە هاتووە کانە یەقول لغلمانی بە مۆزەفە و فەرمانبەرەکانی ئەو دەیو ئەو کەسەگە پێی نەبووی تەجیلکەن ئەوی تر عەفویکەن تەجاوز لعل الله يتجاوز عنا. بەڵکو خوش لە ئێمە ببوورێ. فەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم خوا فەرمی تۆ لە من کەریمترنی ئێمەش لە تۆ بورین لەبەر ئەوە عەبدەکانمان عەفو کردووە. ئەم پیاوە بەعزێ مقصیری هەبووە لە حقوقی بینی خۆی و خوای، بەڵام لەبەرەوە لەگەڵ عیبادی خوا لەگەڵ خەڵقی خوا تەواو بوو خزمەتی کرد و دروست بووە ئەم پیاوە خوا عەفوی کردووە. پێچەوانەکەشمان هەیە کەسمان هەیە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ لە بینی خۆی و خوای تەواو بووە، نوێژی زەکاتی حەجی هەموو شتێکی مەزبوط و ئەذکار و ئەورادی زۆر باشیە وە خوا ناسیە بوو، بەڵام لەگەڵ خەڵقی خوایە خراپ بووە، خواوەشی لێوەرنەگرتووە لی تووڕەبوو. ئەفەرمێ هەر لە صحیحی ئیمامی بوخاریە هاتووە فەرمێ باسی ئافرەتێکە کرد لە خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم وتیانەی پێغەمبەری خوا ئەم ئافرەتە شەو نوێژەکە تا بەیانی بە ڕۆژی شا بە ڕۆژووە. فەرمی ئەی لەگەڵ خەڵقا چۆنە عەرزیان کرد ئەزیەتی دراوسەکانی زۆرەکە. ئەمە نەسی فەرمودەکەیەتی فەرمووی لا خەیڕە فیها هی فی النار. ئەم سائیمەی ڕۆژ و قائیمەی شەو پێغەمبەر فەرمی لا خەیڕە فیها. بۆ یەکە مەفهوم و معنای عیبادەت بریتیە لە عەلاقەی بینی ئینسان و خوا و ئەم کەسەش چەندێ دروستە لەگەڵ خەڵقا چەندێ باشە لەگەڵ خەڵقا چەندێ خزمەت لەگەڵ خزمەتی خەڵقەکە. ئەگەر مەجال بێ فەرمودەیەکی تری پێغەمبەر هەیە صلی الله علیه وسلم لە صحیحی ئیمامی موسلیمە ئەفەرمێ هەر ئینسانێک من أراد أن ينجيه الله من كرب يوم القيامة هەر کەسێ ئەوێ خوا لە تەنگەشە و ناڕەحەتیەکانی ڕۆژی قیامەت سەرفراز و ڕزگاری کە فلينفس عن معسر أو يضع عنه با کۆسپی خەڵک ناڕەحەتی خەڵک قورسی خەڵک ئاسانکە یا ئەگەر حەقی لا خەڵقە یا قەرزی لا ئەوە با عەفویکە لێی ببەرێ. سێرەکەی بەرامبەر بە لێبوردنی خەڵک ئاسانکاری بۆ خەڵقی خوا ئینسان ڕەزامەنی خوای لە قیامەت و ڕزگاربوونی لە گڕوبات و ناڕەحەتەکانی قیامەت دەسەوێت. ئیدەن عیبادەت بریتیە لە عەلاقەی بینی ئینسان و خوا و لەگەڵ خەڵقی خوا. واتە دوو باڵە ئینسان ناتوانێت بگاتە بەهەشت و ڕەزامەنی خوا هەتا هەردوو باڵەکەی جێبەجێ نەکات بینی خۆی و خوا بینی عیبادی خوش. المسلم من سلم المسلمون من لسانه. طبعا دیارە بەندایەتی وەکو عەرزم کردن گشتگیرە. بەندایەتی بەشێکی بریتێ لە فەرائیز ئەو واجبانەی کە لەسەر شانمانە کە نوێژە ڕۆژووە زەکاتە حەجە. بەشێکی دیکەی بریتێ لە ئەخلاق لە سلوکیات لە هەڵسو کەوتکردن. بەشێکی دیکەی بریتێ لە مەعامەلەکردن لە شێوازی تەعامل لەگەڵ دەوروبەری خۆتە لە بازرگانیکردن. واتە گشتگیرە بۆ هەموو جوانب و هەموو بەشەکانی ژیان. یان بە مانایەکی دیکە ئەتوانی بڵێ بەندایەتی عیبادەت پەرستش بریتێ لە چاکردنی پەیوەندیەکان، پەیوەندی مرۆڤ بەخوای پەروەردگارەوە، پەیوەندی مرۆڤ بەخۆیەوە، چاکردنی خۆی، پاشان پەیوەندی مرۆڤ بە دەوروبەریەوە بە ئینسانەکانەوە چۆن تەعاملیان لەگەڵا بکەیت، چۆن هەڵسوکەوتیان لەگەڵا بکەیت، پاشان تەعاملی مرۆڤ لەگەڵ ئاژەڵانە لەگەڵ هەموو مەخلوقەکانی دیکەیە. تەماشا بکەین خۆی پەروەردگار باسی ڕۆژوە کە فەرمێ ئین الصەلاة تەنها عن الفەحشاء والمنکر. واتە نوێژ کاتێک فەرزەکان بەجێهێنانی عیبادەتەکان دروست و بەجێیە کە تۆ لە دەروی مزگەوتیش بتبەسێتەوە وەکو بڵێ
مەدارێکت بۆ دیاری بکە بازنەیەکت بۆ دیاری بکە لەو بازنەیە نەترازی تەماشای ڕۆژوەکەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ کەسێک ڕۆژوی مەقبولە کە خۆی بپارێزێت لە هەموو قسەیەکی پرۆپوچ لە هەموو هەڵسوکەوتێکی ناشرین کەواتە گشتگیرە بۆ هەموو جوانبێکی ژیان بۆ هەموو بەشەکانی حیات. بێگومان عیبادەت بابەتێکی زۆر فراوانەوە زۆر شت ئەگرێتەوە وەکو ئێمە لێ حاڵبوون عیبادەت تەنها برێتی نییە لە نوێژ و لە ڕۆژوو بەڵکو هەموو کردەوەیکی چاکە لای خوای پەروەردگار تەبارەکە و تەعالا بە عیبادەت حساب بکرێ وەکو خوای گەورە فەرمێ لەیسە البر ئەن تولوا وجوهکم قبل المشرق والمغرب چاکە کاری خێر عیبادەت تەنها ئەوە نیە تۆ نوێژەکان ئەنجام بدەی یا ڕووی بکەیتە فلان و فلان بەڵکو خوای گەورە کۆمەڵێک کردەوەی چاگەهێنێت کە باسی نوێژی تایە کە باسی زەکاتی تایە کە باسی هاوکاری خەڵکانی فەقیر و هەژاری تیا یارمەتیدانی ئەوانە بۆ ئەو عیبادەتانی کە ئینسان ئەنجامێدا جۆرێک لە عیبادەتەکان بەدڵ ئەنجامەدرێ وەکو خۆشەویستی خوای پەروەردگار وەکو ترسی خوای پەروەردگار وەکو ئومێد و ڕجا بە خوای پەروەردگار وەکو تەوەکل و پشتیوانی بە خوای پەروەردگار وەکو ئیستیعانە وەکو ئیستیغاثە وەکو ئیستیعاذە وەکو خوشوع وەکو یەقین ئەمانە کۆمەڵە عیبادەتی زۆر گەورن و هەروەها کۆمەڵە عیبادەتیشمان هەیە بە قەول ئەنجامەدرێ وەکو خوێندنی قورئان وەکو ئەنجامدانی ذیکر و تەسبیحاتەکان وەکو ئەلکەلیمەت و طەیبەت و سەدەقە هەر وشەیەکی جوان هەر کەلیمەیەکی جوان کە ئینسانێ لێت ونصح لكل مسلم ئامۆژگاری کەسێکی مسلمانەکەیت ئەوە خوای گەورە سبحانه وتعالى هەر بە عیبادەت بۆ دەنووسێ ئەوانش کە ئینسان بە جەواریح ئەنجامیانەدات بە ئەندامەکانی خۆی ئەنجامیانەدات وەکو ئەو عیبادەتانی کە لای خۆمان مەشهورە و ئەوانەی تریش کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام ئاماژەی پێداوە بۆ نمونە کاتێ باسی هاوکاری کەسێکی مسلمانەکە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمووی ئەگەر بڕم پێویستی بدایەکی مسلمانم جێبەجێکم لە کاتێکا کە پێویستی بە منە لە لام خۆشەویسترە وەک لەوەی کە مانگێک لە مزگەوتەکەی خۆمە ئیعتیکاف بکەم نوێژە لە مزگەوتی پێغەمبەر صلی الله علیه و سلم بە 1000 نوێژە ئەگەر 5 نوێژ ئەگەر مانگێک بەڵام فەرمی ئەوەم لە لا خۆشەویستە بچم یارمەتی مسلمانێک بم کەواتە ئەوەش کە ئینسان ئەنجامی ئەدات بڕوات هاوکاری کەسێ بکە یارمەتی کەسێک بە بەتایبەت لە کاتی قەیرانە لە کاتی ناڕەحەتیان لە کاتێکە کە خەڵک پێویستیان بە هاوکاریە ئەوە من ئەجەل العیبادات یەکێکە لەو عیبادەتانەی کە زۆر گەورە و گرنگە خوای پەروەردگار تەبارەکە و تەعالا پێی خۆشە زۆر شتی تر هەیە بە عیبادەت حیسابە بەڕاستی یەکێک لەو شتانەی کە ئێمە سەیری دەکەین بەڕاستی کە سەیری قورئان دەکەین سەیری حەدیثەکانی پێغەمبەری خوا دەکەین صلی الله عليه وسلم یەکێک لەو خاڵانەی کە سرنجی منی ڕاکێشەوە بەڕاستی العیبادەة هي إصلاح الحياة الإنسانية بەڕاستی عیبادەت بریتیە لە چاکردنی ژیانی مرۆڤەکان ئەمڕۆ بەداخەوە ژیانی مرۆڤایەتی هەمووی لە خەتەردایە بە تایبەتی مسلمان عیبادەت و ئیسلام بۆیە نەهاتۆ ژیانی مرۆڤەکان تێک بدا و خراپی بکە بەڵکو هاتووە بۆ ئەوەی کە ژیانی هەموو ئینسانیەت هەموو مرۆڤایەتی ڕێک بخاتەوە و هەموو مرۆڤایەتی لەم عیبادەتە بەهرەمەند بێ ئەمەش معنایەکی ترە یار ئەمە بێزگە لە نوێژ و ڕۆژوو و هەروەها بە معنایەکی تریش هاتووە وعیمارەة الأرض ئەم ئەرزەی کە خوای پەروەردگار بە ئینسانی سپاردووە خوای گەورە ئینسانی کردو بە خەلیفە لەسەر زەوی دەبێ ئاوەدانی بکاتەوە بەڵام بەداخەوە کە ئێمە دەبینین سەر ئەرز بەرەو وێرانە دەچێ زۆر بەڕاستی وەزعی ئەرز سەرکوورەی زەوی خراپ بووە خوای پەروەردگار لە ڕێی ئەم عیبادەتەوە داوامە لێ دەکات کە ئێمە زیندوی بکەینەوە دیارە بە معنای چەند شتێکی تریش هاتۆ وەکو حەزەکەم زیاتر تەفاسیلی پێ بدەین یەکەم علاقەته مع الله ئەو شخصی کە خواپەرستە و عیبادەت دەکا بە معنای ئەوە دێ کە معنە عیبادەتەکەی ئەوەیە کە علاقە و پەیوەندی لەگەڵ خوای پەروەردگارە تند و تۆڵ بێ کە عیبادەتیش پاشی بۆ ئەنجام بدا و شەریکی بۆ قەرار نەدا و یەکێک لەو علاقانەی کە عیبادەت دروستی دەکا علاقەته مع نفسه ئەو ئینسانە بەڕێزان پێویستە نفسی خۆی بناسێ و علاقەی باش بێ وەکو چۆنیەتی خواردن و خواردنەوە و هەڵس و کەوت و خەوتن و هەستان و هەمووی بە شێوازی شەرعیانە بێ و خۆی بناسی و خوای گەورەش بناسێ ئەمەش معنایەکی ترە لە عیبادەت عیبادەت بە معنای ئەوە دێ کە ئینسان بەڕێزان علاقەی باش بکە علاقە و پەیوەندی باش بکە لەگەڵ خێزان و لەگەڵ مجتەمەعی خۆیە ئەمەش هەر عیبادەتە و خاڵێکی زۆر زۆر گرنگ کە ئێمە زۆر زۆر پێویستیمانە بەڕاستی بیزانین ئەوەیە کە ئینسان علاقەی باش بکە لەگەڵ بیئەکەی و لەگەڵ کەونەکەی خۆی لەگەڵ ئەو ژینگەیە کە لە دەوروبەری ئەوە مەسەلەن بۆ نمونە عیبادەت بێ فێرمان بکە کە
مێرولەیەک زەرمەند نەبێت لە ئینسان بە ناحەق دیارە بە حەقی خۆی ئەوە هەموو شتێک دەبێت ئینسان دیفاع لە خۆی بکە و چڵەجیایەک بە ناحەق هەڵ نەشێشتێ دارێک نەشکێنرێتەوە بە ناحەق ژێر سێبەری دارێکە مسلمانان و هەموو خەڵبێزی لە مسلمانیش کە ئیسیفادەی دەکا و ئیسراحەت دەکا عیبادەت بە معنای ئەوەش دەکە ئێمە ئەو دارەش پیس نەکەین و ژێر ئەو سێبەرەش بەڕاستی پاک و خاوێن ڕابگرین ئەمە شەر عیبادەت ئەمەش معنایشترە بێزگە لە نوێژ و ڕۆژ بەندایەتی ینی عەبدایەتی پلەیەکی ئەوەنە گەورەیە خی گەورە لە وەصفی پێغەمبەر صلی الله عليه وسلم فەرموویەتی سبحان الذي أسرى بعبده ئەگەر لە بەندایەتی پلەیەکی تر بوایە خی دا بە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوەنە گەورەیە بۆ لەبەرەوەی چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم هەموو ژیانی بریتی بۆ لە عیبادەت دەی تەنها خۆ هەر نوێژ و ڕۆژ و زەکات و حەج و ئەم شتانە لەبوو بە تەنها ئەمانە بەشێکن لە عیبادەت یا ئەمانە زەقترن ئەگینا هەموو کردار و ئاکارێکی ئەمە کە پێغەمبەر ئاماژەی بۆکە صلی الله عليه وسلم فەرمێ عەجەبا لأمر المؤمن إن أمره كله له خير فەرمێ سەرم سڕ ئەمێنێ بۆ هەموو بۆ مرۆڤەکان کە هەرچی ئەیکەن هەمووی خێرە جا ئەگەر چاک بێ ئەوە سوپاسگوزاری لەسەرەکەنەوە بێ خێربوویان ئەگەر ناڕەحەتیش بێ لە سەریان بەڵاو مصیبەت بێ بە هەمان شێوە ئەمە قیاسێکی زۆر سادەیە بۆ بەندایەتی واتە ئێمە لە ژیانە هەر شتێک کە ئەنجامی ئەدەین بە نیازی ڕەزامەندی خوا و بەهێنانی پاداش بۆ قیامەتمان ئەوەی بە عەبدایەتی بە تایبەت پێغەمبەر دیاری کردووە لای خواروەکەی کە بریتێ لە لقمەیەکەی پیاوێک ئەیگرێ بۆ دەمی خێزانەکە یا پێشکەش بە خێزانەکەیە خۆ ئەمەی بە عیبادەت حساب کردووە ئەمە و بڕۆ بۆ هەموو شتەکانی تر لە ژیانە کەواتە ئێمە هەموو جوڵەیەکمان بریتێ لە عیبادەت و بەندایەتی و هەر دانەیەکیانمان بۆمان گیرا بێ خوا کلینکی لەسەرەکە هەمویان ئاوالەیەەکە ڕۆژێکمان عیبادەت بێ هەموو ڕۆژەکەمان والەیەەکە خێرمان زەکاتەکەمان دینارێکی نیەتێ زۆر پاکی تێ باقیەکەی تری خوا هەموو ئەوە خێر و پاداش کەواتە بەندایەتی مەودایەکی فراوانی هەیە و هەموو جونگەکانی ژیان و ستایلی ژیانمان ئەگرێتەوە ئێمە ئاوا دڵمان پێخۆشە و ئاواژ لێ حاڵین و قورئانیش ئاماژەی ئاو بێ پێ دەکات ئەوەی گرنگە ئەوەیە ئێمە بزانین لە پەرستشەکانماندا ڕوئەکەینە چێ و احتیاجی و محتاجیمان لە چێ داواکەین هەروەها چێ ئەپەرستین و نەوازشی چیەکەین ئەمە لە بنەما سەرەکی وەرگیراوەکانی پەرستشە پەرستش بۆ خودایەگەکرێت کە ئێمەی هێناوەتە بوون و لەم سەرزەویەدا جێگیری کردوین و هەموو گێتیشی لەبەر ڕەزامەندی ئێمە دروست کردووە کەواتە خوددا منەتی پەرستنی لەسەرمان هەیە پەرستش و نەوازشکردنیشی بۆ ذاتی ئەو نییە بەڵکو بۆ هێشتنەوەی پەیوەندی دروستی ئێمەیە لەگەڵ ئەودا خی گەورە زاتێکی بەدیهێنەرە و پەرستشەکان ئەبێت بۆ ئەو ئەنجام بدرێن کاری مرۆڤ لەسەر زەویدا بۆ ڕەزامەندی ئەوەکرێت زاتێک کە خۆی مرۆڤی بەدیهێنا و هەر خۆشی باش ئەزانێت چ شتێک بە سوودی ئەو تەواو بێت طبعا ئەم عیبادەتە کە باسمان کرد شروطی هەیە بۆ ئەوی ببێ بە عیبادەت یعنی بۆ ئەوەی خودای پەروەردگار وەری بگرێ و ئینسانیش لەسەری مەئجور بێ یەکێ لە مەرجەکانی عیبادەت و سەرەکی ترین مەرجی عیبادەت ئیخلاصە بۆ خوا واتە ئەو کەسە کە ئەم ئیشاءەکە لە ناخی دڵ و دەرونیا ئەگەر ئیخلاصی هەبوو لەبەر خاتی خوای کردی کەمیش بێ زۆرە بێ هەڵەش بێ لەسەر نیەتە باشەکەی خوای پەروەردگار هەر عیبادەتی بۆ نووسێ بۆیە ئیخلاص ڕوکنی قبولبوونی عیبادەتە ئینسان بەبێ ئیخلاص شتەکانی وەرناگیرێ نیەتی باش خراپە ئەگۆڕێ بۆ چاک پێغەمبەر صلی الله علیه وسلم باسی کەسێکمان بۆکە ئەڵێ سوێندی خوار و تێبێ خێرێکی زۆر باش بکەم فەرمێ خێرێکی برد دای بە کابرایە بەیانی سیرەکە خەڵک باسیەکەن ئەڵێ ئەمە کەی خێر بوو ئەمە کردی دای بە دەوڵەمەنگێ ئەڵێ وەڵڵاهی بێ دووبارێکەمەوە خوا ئەم لە بە خاتی تۆ خێرەکەم الحەمدولillah ئەچێ خێرەکە بەیانی سێرەی خەڵک باسیەکە ئەڵێ خێرەکەی یا بە دزێ ئەچێ ئەڵێ وەڵڵاهی هەرەیکەمەوە لە ئەسڵ خێرەکەم دووبارەکەمەوە ئەچێ ئەیدا بە ئافرەتێ بەیانی باسیەکەن ئەڵێ یای بە ئافرەتێکی ڕۆژ خراپ دوایی پێی ئەوترێ سا لە خەوا بۆ یا هەرچۆنە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ پێیان وتیان هیچ خەمت نەبێ تۆ نیەتت پاک بوو لەبەر خاتری ئەو نیەت پاکیەی تۆ کابرای دەوڵەمەنگ وتی تخوا عیب نییە بۆ من خەڵک خێرەکە من چروک و ڕزی بم دەستم ناچێ ماڵەکەم ئەوش بڕیاری یا سەدەقە بکە و سەخی بێ دووهەمینیان ئەفەرمێ دزەکەش وتی شەرمە بۆ من بەڕاستی خەڵک هەوڵەیە بە عەرەقی ناوچەوانی پارە پەیاکەوە ئیکا بەخێر شەر بێ منی وازێم لێ کردەرە ناشیرینە بە بەرەکەتی نیەتی پیرۆزی ئەوی تریشیان ئافرەتەکە بڕیاری داوتی شەرمە بۆ من پیاوی وا بەڕێز هەبێنە ناو موسڵمانانە هاوکاری خەڵک بکە و برای وامان هەبێ بەڵام من کاری خراپ بکەم بۆ پارە
ئەویش وازی لەو کردەوە خراپێنە. ئەمە کابرا نیەتی مبارەکە، نیەتی باشە بۆ خوایە، هەچەنە هەڵەش لە ئیشەکە یادروستە بێ، بەڵام خوای گەورە بە عیبادەتێکی گەورە لێی وەرەگرێ. خی پەروەردگار کە باسی وەرگرتنی عیبادەتەکە فەرمێ ئینەما یەتەقەبەل الله من المتقین. خی گەورە عیبادەت و بەندایەتی و کارەکان لە کەسی چاک و پەرهیزکار وەرەگرێ. بەڵام پێوەرێک هەیە بۆ ئەم عیبادەتانە کە بریتێ یەکەم لەوەی کە هەر کەسێک هەر کارێکی کرد هەر عیبادەتێکی ئەنجامدا بۆ خوا بکە ئەنجامی بە تەنها لەبەر خاتری خی پەروەردگار بێ. ئەلا لله الدین الخالص، دینی پاڵفتەکرا خی گەورە وەریەگرێت تەنها بۆ خۆی بێ، شەریکی تیا بڕیار نەدا. ئەمە یەکەم. دووهەم ئەم عیبادەتە تەوقیفیە، واتە پەرستشەکان دیاریکراوە، نابێ بە ئارەزوی خۆت تۆ لی زیاد کەی لی کەم کەی. خی پەروەردگارە فەرمێ أعوذ بالله من الشيطان الرجيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. كواتا أبيت توقيفيش بي بيش شريعة إسلام بي شرع شون برياري لسر دعوة شونك أم دينة تواوى اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. ببيز زيادو كم أنجام بدري وكو أوي كوالا شريعة إسلام دياري كراوة. باشان أبي أم كاري أم عبادتي أم پرسشية وەکو چۆن بۆ خی پەروەردگارەوە بە پێی شریعەتی ئیسلامیش بێت پێویستە بەڕاستی تەوەسوتێتی تابێ، ئەعتیدالی تابێ، نە ئیفراتی تابێ، نە تەفریتی تابێ. هەیە زۆر توندا، هەیە زۆر شرە کە خی گەورە باسی ئەم ئومەتەیەکا فەرمێ وەجعلناکم ئومەتەن وەسەطا. بەڕاستی تەوسیت و میانەڕەوی لە کاری ئیسلامیە لە عیبادەت و بەندایەتیکردنە هەدەفێکی سەرەکیە. ئەگە سەرنج بین لە مانگی پیرۆزی ڕەمەزانین خی پەروەردگار کە باسی ڕۆژۆکە لە کۆتایی ئاەتەکانە فەرمێ یورید الله بکم اليسر ولا یورید بکم العسر. خی گەورە کار ئاسانی بۆ مرۆڤەکانەوێت، کەواتە مەرجێکی دیکە لە قبولبوونی عیبادەت بریتێ لەوەی کە ئینسان تەوەسوت و ئیعتیدال لە هەموو پرسشەکانە وەربگرێت، نە ئیفراتی تیا بکەوە، نە تەفریتی شێبێ، نە زۆر زیادەڕەوی بکات، نە کوردبینیش بێ، تاوەکو بتوانێت ئەو عیبادەت و بەندایەتیانەی بگەینێتە ئەنجام کە دیارە ئەنجامی کاریش بۆ هەموو بەندایەتیەکان هەدەفی سەرەکیە و پێغەمبەری صلی الله عليه وسلم فەرموویەتی اللهم اجعل خير أعمالي خواتمه، بەردەوامبوونیش لەسەری دیارە هۆکارێکی دیکەیە بۆ ئەوەی کە خی گەورە پرستشەکان وەربگرێ. ئەتوانین لە دوو لە نەوانێ باسی مەرجەکانی قوبڵبوونی عیبادەت بکەین. خاڵی یەکەمینان ئەوەیە کە هەرێکی لەم عیبادەتانی خی گەورە دایناوە ئاستەواری ئەو عیبادەتە چییە لە ژیانی ئێمەدا، چۆن ئێمە عیبادەتێک ئەنجام بدەین بۆ خی گەورە، بەڵام دەبێت ئەم عیبادەتە ئاسەواری هەبێت لە ژیانی ئێمەدا. بۆ نمونە کاتێک کە ئێمە نوێژەکەین نوێژ بۆ خوایەکەین، بەڵام ئاسەواری ئەم عیبادەتە چیە؟ خوا ئەفەرمێ ئین الصەلاتە تەنها عن الفەحشاء والمونکەر. نوێژێک نوێژ ئەبێت لە فاحشە و خراپە بەدیێڕێتەوە. کاتێک کە باسی ڕۆژووەکەین ئەفەرمێ من لەم یەدع قەول الزور والعمل به، کەسێ بە ڕۆژوو بوو وازی لە درۆ نەهێنا، لە قسەی درۆ نەهێنا، خی گەورە پێویستی بە برسیەتی و توێنێتی ئەو نییە. کەواتە ڕۆژوو ئاسەوارەکەی چییە؟ ئەوەی کە ئینسان پەروەردەکات. بۆ نمونە کاتی باسی زەکات دەکەین، خی گەورە فەرمێ خذ من ئەموالهم صەدەقەةً تطهرهم. زەکات عیبادەتێکە ئینسان ئەنجامێدا بۆ خوا، بەڵام ئاسەواری ئەو عیبادەتە پاکردنەوەی دڵ و دەروونی ئینسانە. کاتێ باسی حەجەکە کام حەجە وەرگیراوە، هەر ئەوە نیە بچیتە ماڵی خوا. فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. جوێن بە خەڵک نەدا، دەمە دەمێ نەکات، دەمە قاڵێ نەکات، ئەزیەتی خەڵکی نەدا. کەواتە کاتی ئەم عیبادەتانە وەرگیراون ئاسەوارەکەی لە ژیانی ئێمە، لە ئەخلاقی ئێمە، لە ڕەوشی ئێمەدا دەرکەوێت. ئەمە لایەنێکیان. لایەنێکی تریشان ئەوەیە کە کاتێن باسی عیبادەت دەکەن، عیبادەت معنای هەیە، وەکوڵێن بە معنای پەرستن، تعریفی هەیە وەکو باسمان کرد، ڕوکنی هەیە وەکو ئەوەی کە زانیان ئاماژیان پێدا و کە بریتێ لە مەحەبە لەگەڵ خەوف لەگەڵ ڕەجا و شەرتی قبولی عەمەلیشەیە ئەویش کە بریتێ لە دوو خاڵ. خاڵی یەکەمینان بریتێ لە ئیخلاص، یعنی ئەو عیبادەتەی تۆ ئەیکەی بە تەواوی معنا خۆت یەکلا کرد بێتەوە بۆ خی پەروەردگار تەبارەکە وتەعالا. مەرجی دووهەمیش ئەوەیە ئەسسەواب یان الموافقە، ئەوەیە کە لە 100% لەسەر سونەتی پێغەمبەری خوا بێ عەلەیهی سەڵاتو وسەلام، بەو شێوازە ئەنجامی بدەین پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وسەلام ئاماژەی پێداوە. بۆیە کۆمەڵێک لە زانایان فەرموویانە ئەگە فەرمودەکانی پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم هەمووی کۆبکەیتەوە لە 4 فەرمودەیە دەتوانین ئیسلام کۆبکەینەوە، کە ئەم کۆمەڵە فەرمودانە حافظ ئیبن ڕەجەب و ئیمامی نەووی غەیری ئەوانەش کتابەکانی خۆیان ناهێناویانە. فەرمودەی یەکەم کە باسی ئیخلاسەکەیە، یعنی میزانی عەمەلە باتینیەکان ئەوەی پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم فەرمێ ئینەمە الأعمال بالنیات، ئەمە لە بابی ئیخلاسەکەیە، هەموو کردەوەیەک پێویستی بە نیەتە. لە بابی موافقەکەیشە
کە میزانی عملە ظاهرەکانی ئینسان چییە؟ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. كواتا عبادة كاري جورو جرينج إنساني مسلمان أخوي جورو فرمي وما خلقت الجن والإنس إلا ليعبدون. إما أخوي جورو عبادة دروسي كدوين كاري همو في غمرانج أو ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت. همو في غمران بقوا مكان فرموا يا قوم يعبدوا الله ما لكم من إله غيره. ئێمە خوای گەورە بۆ عیبادەت دروستی کردوین بۆی هەچەند هەوڵ بین ئینشاءڵڵا لە ژیانی خۆماندا ئەو کارە گرنگەمان لە یاد نەچێت. بەڵێ دیارە عیبادەت قبولکرا و وەرگیرا لە لای خوای پەروەردگار دوو مەرجی هەیە وەکو لە زۆر لە کتێبەکانە باس کراوە زانایانی ئیسلام باسییان کردووە. یەکێک لەوانە ئەلئیخلاص دەبێ ئەو ئینسانە کە عیبادەت دەکا عیبادەتەکەی تەنها بۆ خوای پەروەردگار هەبێ. خوای گەورە دەفەرمێ ئەلا لیلله الدین الخالیص ئاگدار بن کە خوای پەروەردگار عیبادەتیژی پاک و پوختەی دەبێت تەنها بۆ خوای گەورە بێ هیچ شتێک لە دڵ تا دروست نەبێ بێزگە لە خوای پەروەردگار هیچ مەبەست و نیازێکی ترت نەبێ بێزگە لە خوای پەروەردگار. ئەم مەرجێکیان یەکێک لەو مەرجانەش مەرجێکی تر کە ئەویش پێویستە بۆ عیبادەت ڕەچاو بکرێ و یعنی بەڕاستی حسابی بۆ بکرێ ئەن تەکونە صەوابەن على سنة النبي صلى الله عليه وسلم. دەبێ ئەو عیبادەتە پێویستە متابع بێ لەگەڵ سنەتی مطابق بێ و متابع بێ لەگەڵ سنەتی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چۆن عیبادەتێکی کردو بەو شێوازە بکرێ ناکری هەر کەسێک لە خۆیەوە عیبادەت ئەنجام بدا بڵێ ئەمە خواپەرستی و عیبادەتە بەڵکو دەبێ ئێمە شوێن پێغەمبەری خوا بکەین صلی الله عليه وسلم لە عیبادەتە. خوای گەورەش لە سەرەتای سوورەی ئەلکەهفدا وەصفی پێغەمبەری خوا دەکات صلی الله عليه وسلم دەفەرمێ الحمد لله الذي أنزل الكتاب على عبده ولم يجعل له عوجا. دەفەرمێ سپاس و ستایش بۆ خوای کە قورئانی نازڵ کردووە بۆ سەر عەبدی خۆی بۆ سەر دڵی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و ئەو کتێبەش کە خوای گەورە ناردوێتی هیچ ناڕێچێکی تیا نیە هیچ تێکگیران و هەموارێکی تیا نیە لەگەڵ ژیانی مرۆڤایەتیە و ئەو پێغەمبەرە صلی الله عليه وسلم کە ئەم کتێبە تەواوی بۆ هاتووە کە بێ کەم و کوڕی و بێ بەڕاستی ناڕێچیە زۆر دیارە تەواوە دەرەجەی کەمالی هەیە بۆیە هەر ئینسان ئیقتیدا بکا بە هەر شخصێکەوە دەبێت ئەو شخصە لە 100% تەواو بێ و ئەویش دیارە لە پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم بەرجەستە بووە. ئەگەر زۆر بە کورتی و مختصری بڵێن عیبادەت کە ئێمە ئەنجامی ئەدەین عەرزم کردی لە هەموو بوارەکان و جملەکانی ژیانە بریتە لە نیشانەی وەربوونی دووشتە وەرگیرانی لای خوای گەورە دووشتە. یەکەمیان نیەتمان بۆ خوا بێ واتە هیچ بەشێکی تریتیان نەبێ ڕاستەوخۆ ئێمە لەگەڵ خوای خۆمانە مامەڵاکەین و لەسەر ئەزاکە مامەڵەکانمان ئەکەین و عیبادەتکانمان ئەکەین. دووهەمیشیان بەو شێوە بێ کە خوا داوایەکە نە بە ئارەزوی خۆمان. ئەگەر کەسێک بێوێ نوێژی نیوەڕۆکە 5 کات لێ قبول ناکرێت بیکە بە 3 لێ قبول ناکرێت بەڵام لە سەفرا بوو خوا خۆی ئیجازەی داوە بیکە بە 2 بەس تۆ ڕۆژانە کە عادەتەن نوێژی خۆ دەکەی 4 کاتە کەواتە بەو شێوە بێ کە خوا داوای ئەکا خوا یاسای بۆ داناوە ئەو عیبادەتی وەرگیراوە ئەو شخصە ولله المثل الأعلى خوا ئیمزای لەسەر کردو بەرەو بەهەژ ئینشاءڵڵا بەڕێکەوێ کەواتە نیشانەی گیرابوونی بەندایەتی لەلایەن خوای پەروەردگارەوە دوو سیفاتە یەکەمیان نیەت بۆ خوا دووهەمیان بە گوێرەی شەریعەتی بەرزی ئیسلام بێ ئەمە نیشانەی بەندایەتی وەرگیرانە لەلایەن خوای گەورە جل جلاله. دڵنیا بە پێغەمبەریانە فەرمێ لا تحقرن صلی الله عليه وسلم لا تحقرن من المعروف شيئا نەکەن بە دڵنیاییەوە تاکیدی لەسەرەکە فەرمێ بە هیچ شێوەیە ئەوەی پێی وترێت چاکە بە کەمی مەزانن بەکەمی مەزانن یعنی خە زۆر سادەیە ئەخر زەردەخەنە نێتی ناوێ هەڕووەکەیتە براکەت و زەردەخەنەیەکەی زۆر ناڕەحەت نییە حەکیمەکان ئەڵێن هەچی ئاوی دنیا هەیەبی کە بە جانمە نایکوشێنێتەوە بەڵام یەک زەردەخەنە یەک سڵاوکردن چکلێتێ تیکێ نانێ لوقمە قازی هێشتێ کە لە ژیانی ئێمە ئەی بەخشین بەرامبەرەکەمان بادەم نیەتمان لە ناخەوە بۆ خوابێت دڵنیا بە ئاگری جانم لە ئاسیێمە کوژێنێتەوە کەواتە هەندێشت وەک جەناب فەرمووی ئاسانترە بەڵام هەندێشت نیەتی زۆری ئەوێ چونکە ئەبێ سێشت ئێمە ئاگامان لێبێ لە ژیانی ئینسانە ئافرەت ئێتە ناو ژیانمان بە معنە تخمی بەرامبەرکەڵم ئافرەت ینی بۆ ئێمە ئافرەت بۆ ئافرەت پیاو دووهەم ئارەزواتەکانی ناو ناخواتە حەزەکان سێهەمیان پۆڵ و پارە و سامان لە هەر سێکیانە ئینسان شەڕی لەگەڵا بکە نەجاتێ بێ مەولەوی ڕەحمەتی خوای لێبێ فەرمێ هەر کەسێک پێ بنێ بە نەفسیا و هەنگاوی هەڵگرێ بەرەو پێشەوە لای خوا سەری ئاڕوا بەقەدەر نەفسی مرۆڤەکان ڕێگە هەیە لای خوا مەولەوی وا ئەفەرمێ بەڵام مەولانای ڕۆمیە فەرمێ زیادی فەرمووە
هەر ئینسان پێ بنێ بە نەفسیە ئیتر بەرەو خوا ئەڕوا واتە نیەتەکان یەکلایی ئەبێتەوە بۆ خوای گەورە جەل جەلالوهو.